لە دوو نمونەکەی پێشووە باسی کە ئاواندنم کرد بۆ خوێکان، جارێکیان کاتایۆن ئاواندنی کرد وەکو لەو نمونەیە بینی کلۆریدی ئەمۆنیۆمەکە لێرە کە ترشەکەمان ترش و تفتەکەمان دیاری کردو ئەو ترش و تفتەی کە خوێکەی لێ دروست بووە ترشە خوێ دەرچووە. واتە ترشە خوێ وەکو لە بە تێبینی بۆم نووسیویت ئاوە گیراوەکەی ترشە یعنی pH ەکەی لە 7 کەمترە، یعنی لە کاتی توانەوەدا هایدرۆنیۆم پیا بێت، ئەو هایدرۆنیۆمە پیا بێت. و جۆری ئاواندنەکەی چییە؟ ئەبێ دانیشی بەم جۆرە شیکاری کەیت، خوێکە بکەیتەوە بە ترش و تفت، لە ترش و تفتەوە ئەم دوو ئایۆنە جیا بکەیتەوە. ئەم دوو ئایۆنە کامیان بەهێزە؟ لەبەرەوەی HCl ترشی بەهێزە، ئەم ئایۆنە بێ بە هاوەڵ تفتی لاواز. لەبەرەوەی NH4OH تفتی لاوازە، کەواتە ئەم ئایۆنە بێ بە هاوەڵ ترشێکی بەهێز. ئینجا ئەم دوانە، ئەم بەهێز بوو، ئایۆنە موجەبەکە هاوەڵێکی بەهێزە، ئاواندنی کرد، یەعنی کاتایۆن، ئایۆنی موجەب یەعنی کاتایۆن، واتە لە ترشە خوێدا کاتایۆن ئاواندنەکەوتە وەکو لەیا بۆم نووسی لە ترشە خوێدا کاتایۆن، بەڵام لە تفتە خوێدا وەکو ئەم خوێی کە باسم کردووە ئایۆنە سالبەکە ئاواندنی کردووە لەگەڵ ئاو دایەکی گرتووە و ئاوەکەی کردوێتەوە، واتە لە تفتە خوێدا ئاواندن ئانایۆنەکە ئەنجامی ئەدات، ئایۆنی سالب ئاواندن دەکات. جا کاتایۆنی خوێ وەکو لای لە ژێریان نووسراوە، کاتایۆنی خوێ هاوەڵ ترشە، هەموو کاتێک کاتایۆنی خوێ لە تفتەوە هاتووە کە ئەو تفت بێ ئەو هاوەڵ ترشە، هەموو کاتێک کاتایۆنی خوێ هاوەڵ ترشەوە قاعدەیە لەبەریکە. و ئانایۆنی خوێ وەکو لەو نمونەیان نووسیومە، ئەوە ئایۆنی سالبی خوێ پێوترێ ئانایۆن. ئانایۆن لە ترشەوە هاتووە کە ئەم ترش بێ هەموو کاتێک بە ئایۆنی سالبی خوێ بە ئانایۆنی خوێڵین چی هاوەڵ تفت، واتە ئانایۆن هەموو کاتێک هاوەڵ تفتە. کاتایۆن هاوەڵ ترشە و ئانایۆن هاوەڵ تفتە. کە کاتایۆن هاوەڵ ترش بێ یعنی ترشە، پرۆتۆنە بەخشە. کاتایۆنی خوێ هەموو کاتێ پرۆتۆنە بەخشێ، ئانایۆنی خوێش هەموو کاتێ پرۆتۆن وەرەگرێت. جا ئەمە لەم جۆرە خوێدا لە امتحان ئەڵێ ئاواندنی خوێ چ جۆرە خوێ، ناڵێ ترش تفتە خوێ یا ناڵێ ترشە خوێ، ئەڵێ ئاواندنی خوێی ترشی لاواز و تفتی بەهێز. بەم شێوەیە قساکە ئەڵێ ئەمە بریتی بوو لە ئاواندنی خوێی چی؟ ترشی لاواز و تفتی بەهێز. جاری وایە لە ئیمتیحانە ناڵێت لەم خوێیە چ جۆرە ئاواندن چ جۆرێک، یعنی نمونەی خوێکانی شت نایەتێ لە ئیمتیحانە، بەس ئەڵێ چی؟ ئەڵێ لە خوێی ترشی لاواز و تفتی بەهێزدا جۆری ئاواندن چییە؟ ڕەوشتی گیراوەکە چییە؟ pH ی گیراوەکە چەندە؟ لە کاتی ئاواندنە چی پیا بێ، هایدرۆنیۆم یا هایدرۆکسید؟ یعنی نمونەی خوێکەشت بە شێوەک نایاتێ، ئەگەر هەیە ئاوا بە نووسین بداتێت بڵێ لە ئاواندنی خوێی ترشی لاواز و تفتی بەهێز ڕەوشتی گیراوەکە چۆنە، pH ی گیراوەکە چۆنە، جۆری ئاواندنەکە چییە؟ تۆ زۆر زۆر ئاسانە، وازانی شتەکە قورسە، وەرە هەر لێرەوە سەیری کە باوکم. خوێیەک لە ترشی لاواز و تفتی بەهێز دروست بوو بێت، ترشی لاواز و تفتی بەهێز، ترشی لاواز و تفتی بەهێز، یەکسەرە زانی ئەو خوێ چییە، ئەو خوێ چییە؟ تفتە خوێ تەواو. واتە تۆ ئەچی ئەم دێڕە لابەی لەبەر چاوی خۆت، لە شوێنی ئەم دێڕا نووسی تفتە خوێ، ئیتر هەموو کێشەکان چارەسەر بوو، مشکیلەکان ڕەویەوە. کە تفتە خوێ بوو وەکو وتم لە تفتە خوێدا هاوارەکان یعنی گیراوەکە تفتە، pH ەکەی لە 7 زیاترە، و لەبەرەوەی تفتە لە کاتی ئاواندنا چی پیا بێت؟ OH. بەس کە تفتە خوێ بوو ماوەتەوە ئەوە لەبەرکەی لە تفتە خوێدا چێ ئاواند نەکات؟ ئانایۆنەکە لە تفتە خوێدا ئانایۆن یعنی ئایۆنی سالبەکەی. جاری وایە لە امتحانە بۆ نمونەیەکی وەکو ئەو نمونەیە کە لێرا باسم کردووە ئەڵێ لە HCl دا یەکێ لەو پرسیارانە و بۆیەتەوە. جاری وایە ناڵێ NH4Cl، ناوی خوێکەشێ بە شێوەک نایەتیە، ئەڵێ لە. ئاواندنی خوێی خوێی ترشی بەهێز و تفتی لاواز تفتی لاواز. ڕەوشی گیراوەکە چۆنە؟ یاڵێ pH ی گیراوەکە چۆن دەبێت؟ یاڵێ جۆری ئاواندنەکە چییە؟ کاتایۆنە، ئانایۆنە، هەردووکیانە، هیچیانە؟ یاڵێ لە کاتی ئاواندنە چی پیا بێت؟ هایدرۆنیۆم پیا بێت، هایدرۆکسید پیا بێت، هەردووکیان پیا بێ، هیچیان. ئاوا جاری وایە لە جیاتی شێوک بەم شێوەیە بۆ دێتەوە. چیەکەی لەم حاڵەتە؟ ئەبێ بزانی ئەم خوێیە کە ئەم باسیەکە چ جۆرە خوێیەکە، کام لەم جۆر لەم سیانەیە. خوێیەک دروست بوو بێت لە یەکگرتنی ترشی بەهێز و تفتی لاواز. ترشی بەهێز و تفتی لاواز. ئەگەر ترش و تفتەکە یەک بگرن ترشەکە بەهێز بێت بەس ترشەکە بەهێز بێت تفتەکە لاواز بێت ئەوە ئەو خوێ چ جۆرە خوێیەکە؟ ترشە خوێیە یەکسەر تۆ لێراڵێ ئەو ترشە خوێ ئێ ترشە خوێ یعنی چی؟ یعنی ترشەکە بکەیتە ئاو ڕەوشی گیراوەکەی ترشە pH ەکەی لە حەوت کەمترە. لە کاتی توانەوەدا ئەو خوێیە چی لێ پەیا بێت؟ هایدرۆنیۆم. بەس ماوەتەوە جۆری ئاواندنەکەی، ئەگەر وتی لەو خوێیەدا چی ئاواندنەکە، کاتایۆن، ئانایۆن، هەردووکیان، هیچیان. من وتم ئەگەر ترشە خوێن بوو کاتایۆن. جاری وایە پرسیارەکەش بەو شێوەی بۆیەتەوە. ئەوە نمونەی یەکەم و نمونەی دووەمە. یەینە سەر نمونەی سێهەم. نمونەی سێهەم بۆ نمونە بڵێ بۆ خوێی بۆ خوێی NaCl کلۆریدی سۆدیۆم وەڵامی چوار پرسیارەکان بدەرەوە وەڵامی چوار پرسیاری پێشوو ئەو چوار پرسیارەی لێرە نووسیومە یەک و دوو سێ چوار بۆ NaCl جارێ بزانە ئەو NaCl یا هەر خوێکی تر بوو چ جۆرە خوێکە ترشە خوێیە تفتە خوێیە هاوکێشە کامیانە دێیت بە ئاسانی ترشەکە تفتەکە ئەدۆزیتەوە کە ئەم خوێیان دروست کردووە چۆن یە دۆزیتەوە خوێکە ئایۆنی موجب و سالبەکەی دیاری بکە موجبەکە OH بەرێ ئەمە OH بیتە بێ بەچی NaOH ئەویش H بیتە بێ بەچی HCl NaOH چییە؟ NaOH تفتێکی تفتی بەهێز تفتی بەهێز ئەی HCl ترشی بەهێز ترشی بەهێز ئەبێ دەرخت کردبێت ترشی بەهێز و تفتی بەهێز یەک بگرن چ جۆرە خوێ دروستە بێت هاوکێش یەکسەر لێرەوە ڵی ئەم خوێ هاوکێشە ئەوە وەڵامی خێرایە بەس بۆ هاوکێشە بێ دانیشی بەو شێوەی هاوکێشەی دیاری بکەیت بۆ هاوکێشە بلا بزانین بۆ هاوکێشە یەعنی چی هاوکێشە؟ یەعنی pH ی گیراوەکەی حەوتە ئینجا لە کاتی ئاواندنە هایدرۆنیوم و هایدرۆکسید هیچیان پیا نابێ با بزانین بۆ باشە ئەگەر ئەمە هاوەڵی یەکترن ئەم تفتی بەهێز بێ Na بێ بە چی؟ ئەوێ بە هاوەڵێکی لاواز ئەمە هاوەڵێکی لاوازە باشە Cl لەگەڵ HCl هاوەڵی یەکترن. HCl ترشێکی بەهێزە. ئەگەر HCl ترشێکی بەهێز بێ Cl چییە؟ هاوەڵ تفتێکی لاوازە. ئەمیش هاوەڵێکی لاوازە. هەردووکیان چی؟ هەردووکیان لاوازن لاوازن یعنی چی؟ ناتوان لەگەڵ ئاو یەکگرن بۆ چونکە وتومە ئەو ئایۆنەی هاوەڵێکی بەهێزە ئاواندنەکات یعنی بەهێزە یعنی چی یعنی بەهێزە بەتوانایە بۆ یەکگرتن لەگەڵ ئاو بەس ئەم دوو ئایۆنە لاوازن لاواز یعنی چی؟ یعنی بۆ یەکگرتن لەگەڵ ئاودا لاوازە. بەهێز یەعنی چی؟ ئێستا ئەمە وتومە و بەهێزە. NH4 موجب هاوەڵ ترشێکی بەهێزە. بەهێز یەعنی چی؟ یەعنی بۆ یەکگرتن لەگەڵ ئاوە بەهێزە بەتوانایە. ئەتوانێت لەگەڵ ئاوەکە یەک بگرێت. F ی سالب لێرە باسم کرد. F ی سالب هاوەڵ تفتێکی. بەهێزە. بەهێزە یەعنی بۆ یەکگرتن لەگەڵ ئاودا بەهێز و بەتوانایە، بەس ئەوی تر بۆ یەکگرتن لەگەڵ ئاوا لاوازە، بێهێزە، توانای یەکگرتنی نییە. ئەوە مەبەستەکەیتی. جا لێرە هەردوو ئایۆنەکە لاوازن. هەردوو ئایۆنەکە لاوازن یعنی چی؟ یعنی هیچیان لەگەڵ ئاودا توانای یەکگرتنیان نییە، واتە هیچیان ئاواندن ناکەن. لەبەرئەوە بۆ وەڵامی چوار پرسیارەکەی پێشوو کە هاوکێش بێ ئەڵێی ڕەوشتی گیراوەکە وەڵامەکەی یەکەمیان چییە؟ هاوکێشە. ئێ کە هاوکێش بوو pH ی گیراوەکە حەوتە. باشە کە ئاواندن نەکات یعنی چی؟ یعنی نە ئەم لەگەڵ ئاوایەکە گرێ نە ئەو لەگەڵ ئاوایەک گرێ خۆی ئەگەر ئەگەر ئایۆنە موجەبەکە لەگەڵ ئاو یەک گرێت hydronium پەیا بێت ئەگەر موجب بە موجب hydronium خۆی چییە؟ hydronium موجبە ئەگەر کاتایۆن کە ئایۆنی موجبە لەگەڵ ئاوایە بگرێ hydronium موجب پەیا بێت ئەگەر ئانایۆن کە ئایۆنێکی سالبە ئایۆنی سالبە لەگەڵ ئاوایەک بگرێت چی پەیا بێت؟ OH ی سالب. بەس لێرە هیچیان توانای یەکگرتنیان نییە لەگەڵ ئاوا. یەعنی نە hydronium پەیا بێت نە هایدرۆکسید یعنی هیچیان ئاواندن ناکەن کەواتە جۆری ئاواندن جۆری ئاواندن هیچیان هیچیان ئاواندن ناکەن و hydronium و هایدرۆکسیدیش hydronium و هایدرۆکسید هیچیان پەیدا نابن هیچیان پەیدا نابن. ئەوە لەو خوێیە خوێکی هاوکێش. دێین بۆ خوێیەکی تر کە خوێی جۆری چوارەمە کە لێرا باسم کرد تفتی لاواز و ترشی لاواز. لێرە ئەو نمونەی ئەو سەر ئەکوژێنمەوە بۆ خوێی جۆری چوارەم. NH4CN بۆ ئەم خوێیە ئایا ئەو چوار پرسیارە وەڵامە دەینەوە ئایا ڕەوشی گیراوەکەی چۆنە pH ەکەی چۆنە چی پیا بێت جۆری ئاواندنەکەی چییە؟ لە پێشای بێیتەوە بۆ ئەو ترش و تفتەی ئەم خوێیان دروست کردووە ئەوە مو کاتایۆنە ئەوەش ئانایۆنە کاتایۆن OH ی بخەرە سەر NH4 OH ئانایۆنی سالبیش H ی بخەرە سەر بە HCN NH4 OH چییە؟ تفتی لاوازە ئەگەر ئەم تفتێکی لاواز بێت ئەم هاوەڵی ئەوە ئەم تفتێکی لاواز بێ ئەمە بێ بە چی؟ هاوەڵ ترشی بەهێز ئەم ترشێکی لاوازە بە چی ئەزانی لاوازە؟ کاربۆنی تایە ئەمە ترشی لاوازە ترشی لاواز ئەگەر ئەو ترشی لاواز بێت ئەم چییە؟ ئەمە بێ بە هاوەڵ تفتی بەهێز. سەیری هەردوو ئایۆنەکە بکە. هەردوو ئایۆنەکە چین؟ بەهێزن یعنی چی؟ یعنی هەردووکیان ئەتوانن لەگەڵ ئەو کەواتە لەم گیراوەیەدا جۆری ئاواندن کاتایۆنیش و ئانایۆنیش هەردوویان واتە جۆری ئاواندن هەردووکیان جۆری ئاواندن بۆ پرسیاری یەکەم ئەڵێین هەردووکیانە هەردووکیان ئاواندنەکات یعنی NH4 موجب کە کاتایۆنەکەیە لەگەڵ ئاوایەکە گرە ئێستا کوژانمەوە لە خوارەوە کاتایۆن هاوەڵ ترشە. کاتایۆن هاوەڵ ترشە. ترش چیە کات؟ پرۆتۆن ئەبەخشێ. پرۆتۆنێکەیا بە ئاوەکە ئەبێ بە NH3 چیشە لەگەڵ چی پیا بێت؟ H3O موجب. CN ەکەش بەهێزە. CN یش بەهێزە. لەگەڵ ئاو یەکە گرێت. ئەم چیە کات؟ CN سالب هاوەڵ تفتە. ئانایۆن هەموو کاتێک ئانایۆن هاوەڵ تفتە. هاوەڵ تفت چیە کات؟ تفت تفت چیە کات؟ پرۆتۆن وەرەگرێت. پرۆتۆنێ لەو وەرەگرێ بە چی؟ HCN. باش ئەگەر پرۆتۆنێ لەو وەرگرێت چی لە مامێنێتەوە؟ OH ئەمێنێتەوە. OH. واتە hydronium یش پیا بوو. هایدرۆکسیدیش پەیا بوو. لەبەرەوە ڕەوشتی گیراوەکە چۆن دەرەچێت بە چاو دیاری ناکرێت. ئەبێ بە حسابات بیدۆزیتەوە ئەم دوانە کامیان بڕەکەی زۆرترە. ئەو حساباتە لابراوە لە مەنهەجەکەی تۆیە. پەیوەندی هەیە بە چیەوە؟ پەیوەندی هەیە بەم ترش و تفتە لاوازەکەوە. تفتی لاواز KB هەیە، KB. ترشی لاوازیش KA هەیە. ئەم KA و KB ئەبێ بە تۆ بدرێ لە پرسیارە. ئەگەر KA بڕەکەی گەورەتر بوو ئەوە ئەو خوێ بێ بە ترشە خوێ. ئەگەر KB گەورەتر بوو لە KA ئەبێ بە تفتە خوێ. ئەگەر یەکسان بوون ئەبێتەوە بە هاوکێش. ئەوە لابراوە. کەواتە لێرە ڕەوشی گیراوەکە بە چاو دیاری ناکرێت. pH ی گیراوەکەش کە نەزانم گیراوەکە ڕەوشتی چۆنە، pH ی گیراوەکەش هەر دیاری ناکرێت بۆ ئەم نمونە. ئەی لە کاتی ئاواندنە چی پەیا بووە؟ لە کاتی ئاواندنە hydronium پەیا بووە یا هایدرۆکسید؟ هەردووکیان لە کاتی ئاواندن، لە کاتی ئاواندن ئەمەیان بۆ پرسیاری چوارەم. هەردووکیان پەیا بوون، hydronium و هایدرۆکسید هەردووکیان پەیدا دەبن. جا ئەگەر KA گەورەتر بێ لە KB ئەوە بڕی hydronium ەکە زۆرترە بێ لە هایدرۆکسید و خوێەکە بێ بە خوێیەکی ترش. ئەگەر KB گەورەتر بێ لە KA ئەو کاتە OH ەکە زۆرترە بێ لە H3O موجب ئایۆنی hydronium و خوێکای بە بە تفت. ئەگەر ئەو دوانە یەکسان بن ئەم دوانەش یەکسانە بن خوێکای بە بە خوێکی هاوکێش. ئەمە بریتی بوو لە جۆری ئاواندنەکان و جۆری نمونەکان. ماوەتەوە دوو سێ شێوە نمونە پرسیار هەر لەم مەوزوعایە کە ئێستا ئەوانیشە بۆ نووسم. ئەگەر تەسویری ئەواناکەی تەسویرێکی بکە بە خێرایی. جاری وا هەیە پرسیاری شێوە جیاوازتر ئەخاتنە ئەم بابەتەوەڵێ بۆ منە پرسیارە کاتایۆنی ئەڵێ کاتایۆنی خوێی ترشی لاواز و تفتی بەهێز دەبێتە چی؟ کاتایۆنی خوێی ترشی لاوازی تفتی دەهێز دەبێتە چی؟ هاوەڵ تفتی ترشی بەهێز، هاوەڵ تفتی ترشی لاواز، هاوەڵ ترشی تفتی بەهێز، هاوەڵ ترشی تفتی لاواز. لە تەلەبە زۆر خۆی مەشغوڵەکا و زۆر مشەوەشە بێ و زۆر شپرزا بێ بە دوای گەڕانە، بەڵام ئەگەر بۆ ئەم دوو جۆرە پرسیارانەش دوو تێبینی بچووک هەیە باسم کردووە ئەشینووسمەوە ئەم جارەی تر جارێکی تر باوکی باوکم هەموو کاتێک ئەڵێین هاوەڵ کاتایۆن کاتایۆن هەموو کاتێک. چییە؟ هاوەڵ ترشە. هاوەڵ ترشە. ئانایۆن هاوەڵ تفتە. ئەمە یەک دوو. کاتایۆن هاوەڵ ترشە و سەر بە تفتە. ئانایۆن هاوەڵ تفتە و سەر بە ترشە. بۆ ئەم جۆرە پرسیارانە ئەم تێبینیە لەبەر کە زۆر بە خێرایی وەڵامەکەت دەست دەکەوێت یعنی چی باوکم یعنی بڕۆ لەسەرەوە وشەی کاتایۆنەکە لابە لە شوێنی کاتایۆنەکە بنووسە ئەم کاتایۆنە لابە لە شوێنی کاتایۆنەکە بنووسە چی؟ هاوەڵ ترش هاوەڵ ترش باشە ئەم هاوەڵ ترشە گرێی بە بەشێوە گرێی بە بە تفتەکەوە لە ناو کەوانەکە لە ناو خوێکە تفتەکە چییە؟ گرێی بە بەوەوە، گرێ بە بە تفتەکەوە. کاتایۆن هاوەڵترشە و سەر بە تفتە. باشە یعنی چی؟ ئەم نمونەوە تا لێرا سەیری کە. ئەوە کاتایۆن نییە؟ ئەوە نمونەکەم بۆ بۆ نەکوژانی دەدە بۆی لەبەر چاوت بێت. ئەمە کاتایۆن نییە کاتایۆن چیم لەسەر نووسیوە؟ هاوەڵترش. هاوەڵی کێ سەر بە کێ؟ سەر بە تفتە. ئەی ئانایۆن ئانایۆن چییە؟ هاوەڵ تفتە. سەر بە کێ؟ سەر بە ترشە. ئەوە لەوە هاتوو هەم ئەو تێبینێ لە برکە. کاتایۆن هاوەڵ ترشە و سەر بە تفتە. ئانایۆن هاوەڵ تفتە و سەر بە ترشە. ئینجا ئێستا تۆ وەرە لەسەری سەرەوە. وشەی کاتایۆن لابە، لە شوێنی کاتایۆن بنووسە چی؟ هاوەڵ ترش. سەر بە تفتە، هاوەڵ ترشە و سەر بە تفتە. لەبەری کە. سەر بە تفتە یەعنی بیە لە تفتەکە. ئێستا چی دەست کەوت؟ ئەو چوار وشەیە بەیەکەوە بخوێنەرەوە. بوو بە چی؟ هاوەڵ ترشی تفتی ها بەهێز. هاوەڵ ترشی تفتی بەهێز. وەڵام سی. هاوەڵ ترشی تفتی بەهێز. یاخود ئەگەر لە ئیمتیحانا وتی ئانایۆنی یا نمونەیەکی تری لێرا بۆ نووسم وەکو ئەو پرسیارە جۆرە پرسیارە نمونە ئانایۆنی خوێی ترشی بەهێز و تفتی لاواز چییە؟ تفتی لاواز چییە؟ یا دەبێتە چی؟ ئەو چوار بژاردەیە لێرە دووبارە ئەبێتەوە. چوار بژاردەکە نانووسم بەڵام تۆ سەیری بژاردەکان مەکە قەت لە ئیمتیحانە هەتا خۆ مەشغوڵکەی بە هەڵبژاردەکانەوە زیاتر کاتت لێ کوژێت و لەوانەیە هەڵەش بکەیت ئەگەر ئەو تێبینیە لەبەرکەی لە یا چیم نووسیوە نووسیمە چی؟ ئانایۆن هاوەڵ تفتە. یەعنی تۆ بچۆ ئانایۆنەکە لابە لە شوێنی ئانایۆنەکە چی لێ بکە؟ بنووسە هاوەڵ تفت هاوەڵ تفت هاوەڵ تفتە و سەر بە کێیە؟ سەر بە ترشەکەیە یعنی بیە لە ترشەکە یعنی لەگەڵ ترشەکە گرێی بە. بیبەستەرەوە بە ترشەکەوە بوو بە چی؟ هاوەڵ تفتی ترشی بەهێز هاوەڵ تفتی ترشی بەهێز واتە ئەی ڕاستە تێگەشتن ئەوە شێوەیەکی تری پرسیارە لەم بابەتی خوێە کەیەتەوە شێوەیەکی تری پرسیار یەتەوە لە امتحانە لە پرسیار کام لەمانە ئاواندن دەکا لە امتحان ئەڵێ کام لەمانە ئاواندن دەکات. هاوەڵ ترشی تفتی بەهێز هاوەڵ تفتی ترشی بەهێز هاوەڵ ترشی تفتی لاواز هاوەڵ تفتی لاواز هاوەڵ ترشی لاواز. ئەمانە چوار وشەیە ئەمەیان سیانیە لە سیانەکە ڕاستەخۆ وتوێتی چی؟ هاوڵترشی لاواز یعنی چی؟ یعنی ئەگەر هاوڵترشەکە لاواز بێت وەکو لەو نمونەیە کە هێشتا نەمکوژانەتەوە ئەگەر هاوڵترشەکە لاواز بێت ئەوە ئەوە تفتە ئەمە پێوترێ هاوڵترشێکی لاواز ئەگەر هاوڵترشەکە هاوڵترشێکی لاواز بێ و ئاواندن ناکات بەڵام لە دەستەواژە چواریەکانە هاوەڵ ترشەکە یا هاوەڵ تفتەکە هێزەکەی نەنووسراوە لێرە ئە لێرە هێزێک هەیە نەنووسراوە نادیارە بەوا بیدۆزەرەوە هاوەڵ ترشی تفتێکی بەهێز سەیری ئەو نمونەیە کە باوکم ئەوە تفتێکی بەهێزە ئەمە هاوەڵترشی ئەو تفتە بەهێزەیە. بەمە وترێ هاوەڵترشی ئەو تفتە بەهێزە. باشە ئەگەر تفتەکە بەهێز بێ ئەم هاوەڵترشە چۆنی بێت؟ ها؟ یعنی لێرە هاوەڵەکان هێزەکەی نەنووسراوە بەس خۆی بیدۆزەرەوە. هاوەڵترشی تفتی بەهێز ئەگەر تفتەکە بەهێز بێ هاوەڵترشەکە چۆنە؟ ئەوێ بە هاوەڵترشێکی نەینووسیوە لێرە. هێزی هاوەڵەکەی نەنووسیوە یانی خۆت بیدۆزەرەوە بەس لێرە ڕاستەخۆ لە دەستەواژە سیانیەکانە یەکسەر ئەو هێزە هێزی ئەوە دەڵێ هاوەڵ ترشی لاواز هاوەڵ ترشێکی لاواز وەکو Cl چۆن ئەڵێ هاوەڵ تفتی لاوازە یا بڵێ ئەمە Na هاوەڵ ترشێکی لاواز وەکو ئەوە یەکسەر هێزەکەی وتووە هەر هاوەڵێک لاواز بێت ئاواندن ناکات وەکو FCN سالب ئەوە بەهێزە بۆ نمونە بەڵام ئەمەڵە هاوەڵ تفتی ترشی بەهێز ئەسا ئەو Cl ی ئەمە با بڵین ئەم Cl کە لێرە نووسراوە ئەمە چییە هاوەڵ تفتە هاوەڵ تفتی چێ ترشی بەهێز بەس یەڵێن چی هاوەڵ تفتی ترشی بەهێز ئەم هاوەڵ تفتە مادەم ئەم هاوەڵ تفتە هاوەڵی ئەو ترشە بەهێزێ کەواتە خۆی چۆنە لە دەستەواژە چواریەکانە چوار وشەیەکانە هێزی هاوەڵەکە نەنووسراوە بەس عەکسی ئەوی کێ ئەگەر ئەم بەهێز بێت ئەو چۆنە؟ ئا سەیریکە ئەگەر ئەو ترشە بەهێز بێت هاوەڵ تفتەکە جا ئەوەیە ئەڵێ هاوەڵ تفتی ترشی بەهێز هاوەڵ تفتی ترشی بەهێز ئەنی ترشەکە بەهێزە بەس هاوەڵ تفتەکە نەیوتووە بێ خۆت بیزانیت هاوەڵەکە هێزەکەی پێچەوانەی هێزەکەی ئەو سەرە ئەگەر ئەو بەهێز بێ ئەو لاوازە ئەمیش بەهێز بێ باش ئەی هاوەڵ ترشی تفتی لاواز ئەوە تفتی لاوازە ئێ NH4OH چییە؟ تفتێکی لاوازە ئەی NH4 موجەبە بە چی؟ هاوەڵ ترشی تفتی لاواز ئەگەر ئەو تفتە لاواز بێ ئەم هاوەڵ ترشە بێ بە چی؟ هاوەڵ ترشێکی بەهێز واتە ئەمەی کە لێران نەنووسراوە ئەمە کێ بەهێزە لە بەرەوەی ئەمە ئاواندنەکان ئەمە یەکێکە لە شێوەکانی تری پرسیار بەس ئەم دوانەی کە لێرا نەنووسراوە یعنی ئەمە ئەبێ خۆ بیزانی لاوازە ناینووسێت ئەبێ خۆت بیدۆزیت ئاشکرایە هاوەڵ ترشی تفتی بەهێز ئەگەر ترشەکە بەهێز بێ هاوەڵ ترشەکەی لاوازە ئەگەر ترشەکە بەهێز بێ هاوەڵ تفتەکەی لاوازە ئەگەر تفتەکە لاواز بێ هاوەڵ ترشەکەی بەهێزە کە ئەوە بەهێز بێ ئەو هاوەڵ ترشەی بەهێز بێ ئەو ئاوەن بەس ئەمە سیانە خۆی هاوارەکە هاوەڵ ترشی لاواز یعنی هاوەڵ ترشێکی لاواز قەت نایکە ئەوە ژێکە لە شێوەکانی تری پرسیار ئیتر ئەوانە ئەو پەڕی ئەو پەڕی فکری ترین و قورسترین پرسیارە لە بەکەلۆریا بێتەوە لەو شێوانە زیاتر نایەتەوە لە خوێکانە لەو جۆرە پرسیارانە زیاتر نایەتەوە ئەمە بریتی بوو لە هەموو بابەتەکانی خوێ کە لە لاپەڕەی 112 و 113 باس کراوە و چەند پرسیارێکم بۆ داناوی ئەچی بۆ لاپەڕە 114 بۆ هاوسەنگی توانەوە. دەکوژێتەوە. یەکێک لەو جێگیرانەی کە کاتی خۆی ماوەتەوە باسمان نەکردو، پێشتر چەند جێگیرێک ترمان باس کردو بە خێرایی، یەکێک لەوانە K. K بۆ هەر هاوکێشەیەک بێ ئەبێت وەکو ئەڵێ CH2 زایدن N2 ئەبێ بەچی 2NH3. تومانە K جێگیری هاوسەنگی ئەکاتە چی؟ خەستی بەرهەم دابەشی خەستی کارلێک. هەرێکە بەرز کراوەتەوە بۆ چی؟ بۆ توانێک، بۆ توانێک، ئەوانەی کە لێرا کاتی خۆی باسمان کرد. جا ئەم K یە ئێستا بۆ ئەم هاوکێشەیە چۆنە نووسیت؟ K کاتە خەستی بەرهەم، بەرهەم لێرە ئامۆنیایە، NH3 توان 2 H2 توان 3 N2 توان 1. ئەمە جێگیری هاوسەنگی بۆ هەر کارلێکێک بێت بە گشتی ئاوان، یعنی هیچ مادەی لەو مادانە جێ نایەڵی هەمووی نووسی. جاری وا هەیە جێگیری هاوسەنگی بەکارێ هێنیت بۆ کارلێکان نێگەنە باری هاوسەنگی و کردارەکە پەیوەندی بە ترشی لاوازەوە هەیە. ترشی لاواز وەکو با بڵێین ئەڵێ HCN زایدن H2O بێ بە چی؟ H موجب و CN سالب، H ەکەش لەگەڵ ئاوەکە بێ بە چی؟ هایدرۆنیوم. کاتی خۆی وتمان K بۆ ئەمە کاتە چی؟ خەستی بەرهەم هایدرۆنیۆم لەگەڵ CN سالب دابەشی چی؟ خەستی کارلێکردوەکان HCN. HCN کەڕەتی چی؟ ئاو. ئاوەکە دوایی وتمان لێرە ناینووسین، چی لێکەین؟ ئەیخەینە پاڵ ئەو K یە. K یەکە لەگەڵ ئاوەکە هەردووکیان جێگیرن، بە هەردوو جێگیرەکەکەین بە جێگیرێکی تر ئەیکەین بە چی؟ K a، واتە جێگیری هاوسەنگیە بۆ ترشی لاواز. بۆ تفتی لاوازیش بە هەمان شێوە جێگیرێک ترمان هەبوو، هەر عینت شتە. بۆ ئاویش جێگیرێک ترمان هەبوو، ناوی چی بوو؟ جێگیری لە خۆ ئایۆنێنی ئاو. واتە ئەمانە هەمووی جێگیری هاوسەنگی، هەرێکە تایبەتەکەین بە کارلێکرد. جا بۆ خوێنە تواوەکان ئەویش جێگیرێکی هەیە، هێما کرێ بە KSP. S یعنی solubility توانەوە، P یعنی product، product یعنی ئەنجام، یعنی جێگیر ئەنجامی توانەوە. ئەمە تایبەتە بە چێ؟ ئەم جێگیرە تایبەتە بە خوێ. جا لەبەرەوە پێویستە تۆ بزانی خوێکان کە پێشتر باسم کرد، ترشە خوێ، تفتە خوێ، هاوکێش، ئەوە پێی چییە؟ بە پێی ڕەوشتی گیراوەکەیەتی. بەڵام بە پێی توانای توانەوەش سێ جۆرە خوێکان. بە پێی توانای توانەوە جۆری خوێ بە پێی توانەوە، بە پێی توانەوەیەتی، توانەوەیەتی یعنی توانای توانەوە چەند جۆر خوێم هەیە. بە چی حسابەکرێت؟ بڕی خوێ تواوەکە، خوێی تواوە لە چیدا؟ 100 گرام ئاودا. لە 100 گرام ئاودا سێ جۆر خوێم هەیە. یعنی 100 گرام ئاو پەرداخێکی ئاوی سەفەری کە ئی خۆیتەوە ماوە سەفەریانە چەنە؟ 200. نیوەی ئەوە بێ بە چەند؟ 100. ئەگەر سێ جۆر خوێت هەیە A B C، ناوە کیمیایەکانیان ناڵین، ئەڵین سێ جۆر خوێمان هەیە A B C، هەرێکیان کەوچێکی لێ وەرەگرین. کەوچێک لەوانەیە چەند بێت؟ لەوانەیە کەوچێک خوێ 30 گرام بێ، گریمان 30 گرام خوێی یەکەم A کەوچێکە کەینە ئەو پەرداخ ئاوە، پەرداخ ئاوەکە چەندە؟ سەکە ستاندەرە ناگۆڕێ، لە کیمیا ئەویان کردو بە ستاندەر پێوەرە. ئەگەر کەوچکە خوێکەم لە خوێی یەکەم A کردە ئاوەکە و تێکم توایەوە، بڕێکی لێ توایەوە، ئەگەر بڕە تواوەکە زیاتر بوو لە 1 گرام، ئەوە بەو خوێ وترێ خوێیەکی چی؟ تواوە. پێ وترێ خوێیەکی چی؟ تواوە، ینی باش تواوە. بەڵام ئەگەر خوێکی تر هاتین کەوچێکمان لێوەرگر، خوێیەکی دووهەم ئەیکەینە ئێرەوە، لە خوێی دووهەم B ئەیکەینە ئاوەکەەوە تێکین ئەتوێتەوە، ئەگەر بڕتواوەکە کەمتر بوو لە 0.1 گرام، ئەوە بەو خوێڵی خوێکی چی؟ نەتواوە. بۆ نمونە NaCl باوکم خوێی چێشتی ماڵەوە بیکەرە ئەم ئاوەوە، چەند لەو ئاوە ئەتوێتەوە؟ خوێی چێشتی ماڵەوە بە تاقیکردنەوە بە کردار بینراوە 40 گرامی لێ توێتەوە. 40 گرام لەو خوێیە لە 100 گرام ئاوا توێتەوە. ئایا 40 گرام گەورەتر نییە لە یەک؟ وانە هەم بۆیە باشە. ئەو خوێیانەی کە ناتوێتەوە، بۆ نمونە کلۆریدەکان، چەند کلۆرید ناتوێتەوە کاتی خۆی باسم کردووە، سێ کلۆرید، سێ کلۆریدەکە کێیە؟ زیو، جیوە، قوڕقوشم. با باسی کلۆریدی زیو بکەین، کلۆریدی زیو، AgCl. چەند گرام کلۆریدی زیو ئەتوێتەوە لەو 100 گرام ئاوەدا؟ بە تاقیکردنەوە دەرکەوتووە 0.0002 گرام لەو خوێیە ئەتوێتەوە لە 100 گرام ئاودا. ئایا 0.002 گرام کەمتر نییە لە 0.1؟ بۆیە بە AgCl وتراوە خوێیەکی چی؟ نەتواوە، یعنی خوێ نییە نەتوێتەوە، بەڵام کە بڕەکەی لەو یەک گرامە کەمتر بوو پێڵین نەتواوە. ئەی ئەگەر بڕەکەی لە نێوان 0.1 بۆ یەک بوو ئەوەندە گرامە توایەوە، ئەوە بەو خوێ وترێ خوێیەکی کەم تواوە. پێوترێ خوێیەکی چی؟ کەم تواوە. ئەوش ساڵێکیان هاتبوو وتمی بۆ نە خوێ نەتواوەکان بڕەکەی چەندە؟ وتمی گەورەتر لە یەک، کەمتر لە یەک، کەمتر لە 0.1 یا تر هەژمار تۆڵەی کەمتر لە 0.1. ئەمە بریتی بوو لە جۆری خوێکان. اینجا خوێکە لە ئاوا ئەتوێتەوە چی دروست ئەکات؟ گیراوەی تێر. گیراوەی تێر چی بوو؟ لە بەندی دوا خوێنمان ئەو گیراوەیە زۆرترین بڕی تواوە هەیە لە بڕێکی دیاریکراوی توێنەر لە پلەیەکی گەرمی. ئێستا ئەم خوێیە خوێ چێشتی ماڵەوە بتوێنیتەوە لە ئاوا چەند لە خوێکە ئەتوێتەوە لەو 100 گرام ئاوەدا؟ 40. یعنی چی؟ یعنی 100 گرام ئاو بە 40 گرام لەو خوێیە تێرە بێت. یعنی چی؟ یعنی 100 گرام ئاو ئەتوانێت 40 گرام خوێ بگرێتە خۆی، 40 گرام خوێی تیا بتوێنێتەوە. لەبەرەوە بەم بڕێ وترێت گیراوەیەکی چی؟ تێر لە 25 پلەی سیلیزی. ئەمیش هەر وایە. یعنی گیراوەی تێر چییە؟ ئەو گیراوەیە زۆرترین بڕی تواوە هەیە لە بڕێکی دیاریکراوی توێنەر لە پلەیەکی گەرمی دیاریکراو. پلەی گەرمیەکە زۆرتر زیاتر بە 25 پلەی سیلیزی دانرێ. ئەوەی کە ماوەتەوە بۆ دەرسی داهاتوو ئیشەڵا تەواویەکەین لەسەر جێگیری هاوسەنگی.